پارەیەشی بدەیت هەر ئەکاتەوە خۆی. مردن لەگەڵ هەر ژمارەیەک کۆی بکەیتەوە سەرەنجام خۆیەتی. مردن هەر ژمارەیەکی لێ دەرکەیت ئەمێنێتەوە خۆی. مردن لە دەریای هەڵکێشیت ئەیکاتە کوشتارگەی ماسی و لەو سەرەوە وەک نەبای دیبێ نە بۆران ئەکەوێتەوە سەر ئاو. مردن وەکو گڕە بەسەر گلێنەی سەوزایەکانا ڕەت ئەبێ و چەشنی سەهۆڵ ئەنیشێتە سەر خوێنە گەرمەکان، لەسەر ناسکترین پەڕەی گوڵ دەست ئەخاتە سەر شانی پەپوولە و لە هێمنترین ئێوارەدا لە عیشق مۆڕەبێتەوە، بەردەوام چاو بۆ ژیان هەڵەکەنێت و شانازی بە نامەردی خۆیەوە ئەکات. مردن. دوو، بە شانی کچێکی غەجەریەوە جانتایەک. لەسەر سینەی تاڤگەی قژێکی قەترانی، لە ژێر کراسێکی سپیەوە ستیانێکی پەمەیی، لە گەردنیا ملوانکەیەکی زیوین، لە دەستەکانیا ڕستێک بازن لە نەستی پێکەنین، لە لێوانیا ئای لەسەر لێوەکانی تەنکە سووراوێ لە ڕەنگی مناڵبوونەوە، لە کەمەریا پشتێنێک لە تەیمانی باخی بەهەشت. بە شانی کچێکی غەجەریەوە لەسەر سینەی، لە ژێر کراسەکەیەوە، لە دەستەکانیا، لە لێوانیا، لە کەمەریا پاڵی داوەتەوە مردن. سەری ئەنێمە سەر قۆڵم و جامێک ئاو ئەکەم بە دەمیەوە بۆ ئەوەی نەخنکێت. باران. ئەیخەمە ژێر پاڵتۆکەم و سەری توند توند ئەنێم بە سنگی خۆمەوە با ڕەق نەبێتەوە ئاگر. ئەیبەمە ژوورەکەی خۆم و تا بەیانی حیکایەتی خۆشی بۆ ئەگێڕمەوە با نیگەران نەبێ و سەگە ئەیانخەمە نێو لەپی دەستەکانمەوە کەچی لەوێش خۆی بۆ تەیار کردوون مردن. گرەو لەگەڵ قومارچی و نوێژکەر و شاعیر و گاڵتەباز و قومار لەگەڵ مولحید و عابیدیش ئەکات و هەمیشە ئەیباتەوە مردن. سێ. کوڕی کێت تۆ، کوڕی کێیت تۆ ئەی مردن؟ لە کام داوێن بەربوویتەوە؟ سەیرە لە بێ ڕەنگیدا چەندە لە ئاو ئەچی، لە سپڵەییدا تەنها لە خۆ دەچی، لە بێتامیا هەر ئەڵێی لە نەسلی ئاوی، لە ناشرینیا لە هیچ ڕۆح لەبەرێ ناچیت، لە بێ لە بێ بۆنیدا ئەچیتەوە سەر خانەوادەی ئاو، لە بۆگەنیدا هەر خۆت لە ڕەنگی خۆتیت، لە زەلیلیشا هیچ شتێک لەم هەموو هیچ شتێک لەم هەموو مەخلوقە ناچێ، هیچ لە ڕەنگی پەڕیوی ئێمە ناکات لەبەردەم چریسکەی شمشێرەکەی تۆیا مردن. دابەشی هەر ژمارەیەکی بکەیت. دابەشی هیچ ژمارەیەک ناکەین و لە هیچ ژمارەیەک دەرنادەین و لەگەڵ هیچ ژمارەیەک و ناکەینەوە و هیچ ژمارەیەکیشی لێ دەرناکەین کەچی هەمیشە هەر خۆتیت و هەمووشمانیت ئێمەش هەردەم.